بسم اللە الرحمن الرحیم تقبل اللە منا ومنکم جەژن لە هەموو لایەک پیرۆز بێ بینەرانی ئازیز و خۆشەویستی کەناڵی ئاسمانی پەیام. خۆشحاڵم کە لەم بەرنامە تایبەتەدا بە خزمەت ئێوەی ئازیز و خۆشەویست لە جەژنی پیرۆزی ڕەمەزانا شادەبم. پێش ئەوەی بچینە ناو بەرنامەکە دەمەوێت لە خوا بپاڕێینەوە کە عیبادەتەکانی مانگی ڕەمەزان، شەو نوێژ و نوێژ و زیندووکردنەوەی شەوانی لەیلەت القدر و خێر و چاکە و سیلەی ڕەحم و هەر چاکە و کردەوەیەک کە ئێمە کردوومانە و ڕۆژوانان و موسڵمانان کردویانە، خوایە بە باشترین شێوە بە چاکترین شێوە لێمانی وەرگریت و بتوانین ئەم جەژنەشمان بە جەژنێکی بە هەمان شێوە پڕ بە عیبادەت بیقۆزینەوە بۆی کە خێر و چاکە بۆ خۆمان کۆبکەینەوە. خۆشەویستان لەم ئەڵقە تایبەتەدا لە جەژنی ڕەمەزانە بە میوانداری بەڕێز مامۆستا ئەحمەدی قامیشی زانای ئاینی لەسەر جەژن دەوەستین. مامۆستا گیان بەخێر بێیت. زۆر سوپاستان دەکەم. جەژنی پیرۆز بێ. لە هەموو لایەک ان شاءاللە لە ئێوەی بەڕێزیش و لە بینەرانیش. زۆر سوپاس. با سەرەتا بەو پرسیارە تەقلیدیە دەست پێ بکەم. جەژن مانای چی؟ یان جەژن چییە؟ ئەم خۆشی و شادی کە لە جەژنا دەرئەبڕێ و جەژنە پیرۆزە لە یەکتر ئەکرێ، جەژن چییە؟ بە ناوی خوای بەخشندەی میهرەبان، سوپاس و ستایش بۆ خوای پەروەردگاری جیهان لەسەر نیعمەتی ئیسلام و ئیمان، هەزاران درود و سەلات و سەلام بۆ سەر گیانی پاکی سەروەرمان نوری چاومان شەفیعی مەحشەرمان پێغەمبەری ئازیز و خۆشەویستمان صلی اللە علیه وسلم کە ئەم دینە پاک و جوانەی بۆ ئێمە هێناوە و بەسەر یاران و شوێنکەوتوانی کە ماندوو بوون تاوەکو گەیشتۆتە سەر خۆمان. سەرەتا پیرۆزبایی جەژن لە خۆمان لە هەموو خۆشەویستان بینەران و بیسەران و هەرچی دەنگ و ڕەنگمان دەبیسێ پیرۆزبایی لە هەموو لایەک دەکەین ان شاء الله تعالی. جەژن پیرۆز بێت، تاعەت قبوڵ بێت، تقبل الله منا ومنكم. جەژن لە ڕاستیدا ئاینی پیرۆزی ئیسلام دوو جەژنی تێدا هەیە، دوو جەژن. ئەو دوو جەژنە لە دوای دوو شتی زۆر گەورەوە دێ کە هەردووکیان دوو پایەی ئیسلامن، کە هەردووکیان دوو ڕوکنی ئیسلامن. جەژنی ڕەمەزان لە دوای ڕۆژوەکانەوەیە، جەژنی قوربانیش لە تایبەت بە حەجە. حەج کە پایەیەکی ئیسلامە کۆتایینە جەژنی هەیە، ڕۆژوش کە پایەیەکی ئیسلامە جەژنی هەیە. جا ئەگەر سەرنج بدەین طبعا ئێمە جەژن بە مەعنای خۆشی و شادی دەربڕین دێ. ئێمە لە ڕەمەزاندا وەکو لە دەورەیەکا بووین، عادەتەن ئەکە لە چی بۆ خولێک دەکرێتەوە دەورەیەک دەکرێتەوە، لە کۆتاییدا خەڵاتی ڕێزلێنان دەدرێ، هەروەکو شتێکی عام دەبینی. ئەمەش جەژن خەڵاتی ڕێزلێنانە بۆ ڕۆژووگران. جەژنی ڕەمەزان جەژنی ڕۆژووگرانە. ئەوەتا خوای گەورە دەفەرموێ کە لە قورئاندا کە باسی ئەوە دەکات دەفەرموێ بۆ جەژنی ڕەمەزان ولیتکبروا اللە علی ما هداکم، اللە اکبر بکەن، خوا بە گەورە بزانن لەسەر ئەوەی کە خوا هیدایەتی داون بۆ ئەوەی کەوە ئەمڕۆ ڕەمەزانەمان تەواو کردەوە. سپاس بۆ خوای گەورە کە ڕەمەزان ئەمساڵ 30 تەواویش بوو، خشت بوو، هینی تیا نەبوو. لە کۆتایی ئایەتەکە دەفەرموێ ولعلکم تشکرون، ڕەجا بۆ ئەوەی سوپاسی خواش بکەن کە مۆفەقی کردن، هیدایەتی دان، لەشتان ساغ بوو، ڕۆژوەکانتان گرت. ئینجا جەژن ئێمە بە تایبەتی لەم زروف و زەمانەی کە ئێمە تیا دەژین کە بەردەوام زروفێکی زۆر ناخۆشە، خەفەت و خەم و خەفەت زۆرە، مشکیلە زۆرە. ئێمە لە ڕەمەزاندا هەموو ئێواران جەژنێکی پشکۆلەمان هەبووە، ڕۆژوشکاندنەکە بەخۆی زۆر خۆش بووە. ئەوجار ئەم جەژنی ڕەمەزانیش ئەوە مناسبەی دەمکردنەوەی ڕۆژوگرانەکە لە کۆتایی مانگەکە. جەژنە گەورەکەش لە قیامەت إن شاء الله تعالی کە بە خزمەت خوای تعالی و لە دەرگای ڕێیان و بەهەشتەکەیە. زۆر باشە مامۆستا ئەوەی لێ ناخوێنرێتەوە لە دوای هەموو زەحمەتی و ناڕەحەتیەک بۆ نمونە قوتابیەک کە لە کاتی ئیمتیحانایە کە لە ئیمتیحانەکانی لێ بێت وەڵا ئۆخی ئیسراحەت. نەجاتم بوو ئیسراحەت دەکا یانی بە جۆرێک بە دیوێ لە دیوەکانە ئەمەی لێ ناخوێنرێتەوە کە مانگی ڕەمەزان زۆر زەحمەت و ناڕەحەت و یانی خەڵکی ماندوو کردووە وەکو بڵێی نەجاتمان بوو لەو مانگە بۆیە ئەم جەژنەی بۆ گێڕێ یان ئەمە خوێندنەوەیەکی دروست نییە؟ ئەم خوێندنەوەیە خوێندنەوەیەکی لە جێی خۆیدا نییە و دروست نییە. بۆ؟ چونکە ئێمە بە فەرمانی خوا بە ڕۆژوو دەبین، بەڵێ ئینسان تینوو دەبێ، بێتاقەت دەبێ، ئەوە شتێکە هەموومان، بەڵام ئەو جەژنە بۆیە ئێمە جەژن دەکەین و خۆشی دەردەبڕین بۆ ئەوەی کە خوا هی سوپاسی خوای لەسەر دەکەین کە هیدایەتی داین کە بە ڕۆژوو بووین، کە خەڵکێک هەیە بە ڕۆژوو نابێ، خەڵکێک هەیە بڕوای پێی نییە، خەڵکێک هەیە یعنی بێزارە. ئێمە بۆیە خۆشی دەرنابڕین کە بڵێن ئۆخەی لە کۆڵمان بووە. ئێمە بۆیە خۆشی دەردەبڕین کە خوای گەورە هیدایەتی داین ئەهلی ڕۆژوو و ڕەمەزان و تەراویح و شەوانی قەدر بووین. جا من وەڵامی ببورە پرسیاری یەکەم مامۆستا بەڵێ. ئەم خۆشی دەربڕینە چەند پەیوەندی بەو دوعایەوە هەیە کە پێش ڕەمەزان ئەوترێ اللهم بلغنا رمضان. بە تامەزرۆییەوە موسڵمانان داوا ئەکەن ئەپاڕێنەوە خوای گەورە بیانگەیەنێ بە مانگی ڕەمەزان کە مانگەکەش تێپەڕێ بەو هەموو عیبادەت و شەو نوێژ و تەراویح و ئەو هەموو دروشمانەی تیایا ئەنجامەدرێ کە سەرکەوتن تیایا بەدەستێنی زاهیرەن جەژن لە پێناوی ئەو سەرکەوتنەیە فەلسەفەکەی لەوەیایە بەڵێ وایە؟ ئەمە جەژن خەڵاتی ڕێزلێنانە بۆ ڕۆژووگران کە ئەو ئەو دەورەیان تەواو کردووە ئەو مانگەیان تەواو کردووە یەعنی تۆ مانگێک بوو بە فەرمانی خوا نەخواردن ئیتر لەمڕۆوە خواردن دەست پێ دەکا کە ڕۆژی چوارشەممەیە. لەبەر ئەوە جەژن بۆ خۆی هەر لە سەرتاوە کە ئاماژەمان پێدا جەژن گەورەی ڕەمەزان کە گەورەی مانگەکانە لە کۆتاییدا لە ئاخیر ڕەمەزاندا یەک ڕۆژ بە جەژنی ڕەمەزان دانراوە کە مناسبەی دەمکردنەوەیە کە دیارە وەکو عرف و عادەت کراوە بە سێ ڕۆژ لەبەرەوەی پەیوەندی کۆمەڵاتیەکان فراوان بوون. ئەوەی گرنگە ئەوەیە کە ئێمە دەبێ بزانین جەژن هێمای لێبوردن و چاوپۆشی و و عەفوکردنە چونکە عادەتەن ئێمە لەناو خەڵکدا دەبینی تووڕەبوون هەیە عاجزبوون هەیە جیران خزم کەسوکار بە تایبەتی خەڵکێک هەیە لە خۆ تووڕە دەبێت جەژن هێمایەکە و پێمان دەڵێ وەلیعفو وەلیەسفەحو ئایا حەز ناکەن خوای گەورە لێتان خۆش بێ با دەی ئێوە لە خەڵک خۆش بن ئەمە جەژن مەعنای لێبوردنە و هەروەها جەژن مەعنای دڵخۆشیە دڵخۆشی لە هەموو شتێکدا بۆ نمونە ئێستا ئێمە وەکو ئاماژەم پێدا لە سەردەمێکدا دەژین بەڕاستی خەبەری زۆر ناخۆش مەشاکیلی زۆر قەیران لەسەر قەیران یعنی شتەکان ئەوەندە خەبەرەکان ئەوەندە ناخۆش بووە خەریکە ژیان تامی تیا نەمێنێ ئەم جەژنانە زیاتر لە هەموو کات دەوری خۆی هەیە ئەوەتا پێغەمبەر صلی الله علیه و سلم فەرموویەتی احب الاعمال الى الله تعالی بعد الفرائض ادخال السرور علی المسلم خۆشەویسترین کار و کردەوەیەک لە دوای فەرزەکان لای خوای گەورە چییە؟ خۆشی خستنە ناو دڵی موسڵمانان، خۆشی بخەی ناو دڵی موسڵمانان، جا ئەو خۆشیش هەر نا هەر بە قسە نا، بەڵکو بە عەمەل چۆن خۆشی بخەینە ناوێ؟ تکشف عنه کربا یەعنی ناڕەحەتیەک لەسەر ئەو موسڵمانە لابەری، او تقضی عنه دینا قەرزارێکی لەسەر لابەری، او تطرد عنه جوعا یان ئەوەتا برسیەتێکی لەسەر لابەری. تەماشاکە لە ڕەمەزاندا لە کۆتایی ڕەمەزاندا تەماشاکە لە جەژنا پێش ئەوە ڕۆژی پێشتر ئەم هەموو سەدەقە و سەرفترە و خێرات و هاوکاری و ئەمە یعنی یارمەتیدانێکی زۆری هەژاران ئەو جار دوایە دڵخۆشیک بەوەی کە تۆ لە خزمەت فەرمانی خوادا بووی لە خزمەت ڕۆژوو دابووی چونکە ئەوانەی کە بە ڕۆژوو نەبوون پیاوی بێ ڕۆژوو ئێوارەی لێهات کز دادەنیشێ پەشیمان و مات. پەشیمانە، ئەوەتا ئەوە خەڵکە بە ڕۆژوو بۆی بە ڕۆژووش نەبووە، یەعنی پەشیمان دەبێتەوە. کەواتە بۆ خۆی جەژن واتە دڵخۆشی کە لەم زەمانەیدا زۆر زۆر کەمە. لە جیا دڵخۆشی نەک تەقە و ترەقە و تۆقەی حەرام و ئەمانە کە دەبین لە جەژنە ئەو شتانە زۆر دەبینرێ بەداخەوە. زۆر باشە دینە سەر ئەوەی کە جەژن و خۆشی ببەستینەوە بەم حاڵەتە تایبەتی کە لێستا لە هەرێمی کوردستانە هەم لە بواری ئەمنی کە ئێستا ئێمە لە شەڕێکی نەخوازراوین لەگەڵ گروپی چەکداری داعش و هەروەها لە ڕووی ئابووری و لە ڕووی کۆمەڵاتی و لە ڕووی سیاسی و لە ڕووی یاساییەوە کە هەرێمەکەمان تووشی ئەم هەموو تەنگەژەیە بووە بەڵام من ئەمێ ینی ڕەئی تۆ comment ی تۆ لەسەرەوە بزانم تا چەند جەژن هاوتایە بەوەی کە ینی لێک ئەچێ لەوەی کە چۆن قوتابیەک لە زانکۆ دوای چوار ساڵ یا دوای شەش ساڵ لە کۆلێژە لە کۆلێژەکان کە تەواوی ئەکات ئاهەنگی دەرچوون سازەکرێ. ئەم جەژنە ئاهەنگی دەرچوونی موسوڵمانانە لەو مانگەی کە عیبادەتیان تیا کردووە؟ بە تەئکید وەکو لە سەرتاوە ئاماژەمان پێدا خەڵاتی ڕێزلێنانە، ئاهەنگی دەرچوونە بەوەی کەوا ئەوانە بە قسەی نەفس و شەیتانیان نەکردووە، فەرمانی خوایان جێبەجێ کردووە، خۆیان گرتۆتەوە لە حەڵاڵیش. کە خواردنی حەڵاڵ خۆیان گرتۆتەوە کەواتە بە طریق الاولی ئەو موسڵمانانە لە خواردنی حەرام و لە کارە خراپەکان خۆیان دەگرنەوە لە دوای ڕەمەزانیش. باش چی بەو موسوڵمانانە ئەڵێی یان بەو هاونیشتیمانیانە ئەڵێی کە دەڵێن وەخت کەی وەختی جەژنە، جەژن چ تامێکی ماوە، ئەوەتا شەڕمان هەیە، ئەوەتا قەیرانی دارایی هەیە، قەیرانی سیاسی هەیە، لەم هەموو وەزعە جەنجاڵیەیە جەژن چ مانایەک ئەبەخشێتەوە بەو بەو شتانەی کە مانایان لێ داڕنراوە. لە ڕاستیدا جەژنی ئێستا لە هەموو کات زیاتر پێویستترە لە ڕابردوو، بۆ؟ چونکە ئێستا خۆشیەکان زۆر کەم بوون، ژیان جەنجاڵە، قەیرانە، هەرچی کەناڵێک دەیکەیەوە تەلەفزیۆنێک هەر دەڵێ بە پەلە ئێستا هەڵی دڕی سەری بڕی گرتی بردی کۆبوونەوە بڵاو بوونەوە هیچیان نەکرد، یەعنی هەمووی خەفەتی ناخۆشە. ئێمە زۆر پێویستیمان بە جەژنە بۆ بۆ ئارامی دەروون، بۆ ئاسوودەیی دەروون، یەعنی ئێمە پێویستمان بە پشووی ڕۆحە. ئێمە ورگمان تێرە لە شلە و برنج، بەڵام ڕۆحمان برسییە، ڕۆحمان برسییە بۆ تەقوا. ڕۆحمان برسیە بۆ خۆشەویستی، ڕۆحمان برسیە بۆ متمانەی بەرامبەر، یەعنی ئێستا تەماشاکە لەم سەردەمەدا متمانە و سیقە زۆر کەم بووە، خۆشەویستی زۆر کەم بووە، شتەکان وەکو میوەی پلاستیکی کاڵ بوونەوە، ژیان خەریکە بزڕکاوە تامی تیا نەماوە، ئێمە زۆر زۆر پێویستیمان بە جەژنە بۆ تازەکردنەوەی پەیمانی خزمایەتی و برایەتی و کەسایەتی بۆ پشۆی ڕۆحمان، ڕۆحمان زۆر هیلاکە. دەروونمان یعنی نەخۆشی دەروونی قەلەق ڕاڕا بۆیە ئێمە یعنی بەردەوام لە خەمداین فەیسبوک دەکەیەوە هەر خەفەتە کەناڵەکان تەماشاک هەر خەفەتە دێ دەر ئەم هەموو قەیرانە ئەم هەموو مشکلە یعنی بەڕاستی ئێمە زۆر زۆر پێویستیمان بەوەی هەیە کەەوە ئەم جەژنانە ئیستغلالی ئەم فرسەتە بکەین لە جەژنە تۆزێک ئیسراحەتێک بدەین پشووی ڕۆحمان بە دەروونمان. دەوترێت جەژن تەنها جەژنی مناڵانە و بۆ کەیف و سەفا و سواربوونی یاریە مناڵەکان و سەردانی شوێنە گشتیەکان، ئەگینا جەژن بۆ گەورەکان نیە، لەسەر ئەمە جەنابت دەڵێی چی؟ ئێمە تەماشاکەین بۆ دەڵێن. بۆ جەژن ئاوا بچوک بکرێتەوە لەوەی کە تەنها جەژنی مناڵانە و خۆگۆڕینە و یان بەس بچوک بکرێتەوە لەوەی کە نانخواردنێکی بەیانی و چوکلێت هەڵگرتنێکە؟ ئەمە سەقافەتێکی نابەجێیە. ئەگەر بڵێم سەقافەتێکی سەقەتە زۆر لە ناو کەوانێکدا ئیعتیادێ بەلامەوە چونکە جەژن زۆر لەوە گەورەترە بۆ ئێمە باشە کێ بەرپرسە لەوەی کە ئەم سەقافەتە بڵاو بۆتەوە بەو شێوازە؟ وەڵا جا هەمومان بەرپرسیارین بەڵام بە پلەی یەکەم یعنی حکومڕان و دەسەڵات لە ڕاگەیانەکانەوە گرنگی بەچی دەدا جاری وا ڕەمەزان کە پیرۆزە ئەوان بەهۆی هەندێک شتی خراپەوە ناشرینی دەکەن ئەوەی قسە لەسەر ئەوەیە کەوا جەژن بچوو کراوەتەوە ئێستا بەچی ڕاکە ئەو مریشکە بۆگەنانە بکڕە کە هەمووی نەخۆشیە هەمووی مەوادی شیمیاییە چکلات بخۆ ئەو چکلات وڵای قوڕی سەناعەی هەریز نییە وەکو قوڕی سەناعە وایە یان جەژن ئێمە کە دەڵێن جەژنی ڕەمەزان ڕەمەزان بۆ چییە بۆ ڕۆژوگرانە یعنی ئەم جەژنە بۆ کەسێک نییە کە بە ڕۆژ نەبووە ئەم جەژنە کەواتە ناتوانین بڵێن بۆ مناڵ بەڵێ با مناڵیش لە عابە و یاری و مافی خۆیەتی بەڵام لە ڕاستیدا جەژن جەژنی ڕۆژوگرانە چکە دەڵێن جەژنی ڕەمەزان واتە ئەوانەی کە لە ڕەمەزاندا بە ڕۆژوو بوون کەواتە. ئەی چی بەو گەنجانە ئەڵێی هەم لە خوشکان هەم لە برایان هەم لە زۆر هاونیشتیمانیان ئەوانەی کە بەڕۆژوو نەبوون بەڵام لەوانەیە ئێستا لە من و تۆ زیاتر هەڵپەی جەژنیان بووبێ و ڕۆژانی پێش جەژن شەوی پێش جەژن لە من و تۆ زیاتر خەریکی سەر و قژ و جل و بەرگیان بووبێتن لە من و تۆ زیاتر موهتەم بوون بە جەژنەوە کە جەژنێک جەژنی یانی سەرکەوتنی ئەوان نییە ئاهەنگێکە بۆ ئەوان نییە ئەوان بۆ ئەوە خۆیانی پێوە سەرقاڵ سەرقاڵ. ئەوان زیاتر لە ڕۆژوگرەکان، بە تایبەتی هەندێک لە ڕاگەیاندنەکان کە دەبینی کە هەر بە ڕۆژوش نابن و بیروباوەڕێکی چکیان هەیە، زۆر زۆر بە پەلەن لە جەژن. یعنی ئێستا مەسەلەن ئەم جاران خەریک بوو ببێتە 29 هەندێکیان زۆر ناڕەحەت بوون، بەڵام الحمدلله کەسی بۆچی ئەوان ئەوەندە ناڕەحەتن؟ چونکە ئەگەر جەژن بێت ئەوان لە ڕەمەزاندا تۆزێ بە حەزەرەوە شت دەخۆن، هەندێکیان هەیە هێشتا کە بە ڕۆژووش نین ئەدەب و ڕێز و حورمەتێکی بەرامبەر دەگرن، بەس کە ڕەمەزان تەواو بوو زیاتر شت دەخۆن و بە ئاشکرا و ئەوە لەبەر ئەوەیە. بەڵام لێرەدا نوکتەیەکم بیرکەوتەوە، جارێکیان یەکێک ئەڵێ خۆم دەگۆڕی بۆ جەژن قاتی جوان و پشتێن و ڕێک و پێک و ئەمانە، ئەڵێ مناڵێکی پارچەڵەی هەبوو مێرمنداڵێک بوو، وتی باوکە ئەوە چییە؟ چییە کە وتی ڕۆڵە جەژنە و ئەڕۆین ئەگەڕێین بۆ خۆمان. جا وتی باوکە خۆ تۆ بۆ تۆ هەموو ڕۆژە جەژن بووە، خۆ تۆ بە ڕۆژوو نەبووی، هەموو ڕۆژە جەژن بووە. طبعا ئەو کەسێک کە بە ڕۆژوو نەبێت بۆ ئەوی ڕەمەزان نەبووە. جا ئەو باوکە دەڵێ لەو کاتەیەوە وعدم دا گوتم خوا زوو ڕەمەزان بێتەوە، بەردەوام پەلەی دەکرد کە زوو ڕەمەزان بێ لەسەر قسەی ئەو مناڵەی کەوا ئەوەندە کاریگەری هەبوو لەسەری کە پێی گوتبوو باوکە خۆ تۆ بە ڕۆژوو نەبووی و بۆ تۆ هەموو ڕۆژێ هەر جەژن بووە. بۆیە جەژنی ڕەمەزان جەژنی ڕۆژووگرانە. ئەوانەش کە بە ڕۆژوو نەبوون لێی بەپەلەن، هەر مەسەلەکە ئەوەیە زیاتر لە مەسەلەی خواردن و خواردنەوەدا ئازادتر و حوڕتر دەبن، یانی پێشتر لەوانەیە تۆزێ بە نهێنی شتیان خواردبێ ئەمجارەیان بە ئاشکرا دەیخۆن. باشە مامۆستا ئەگەر پرسیارەکە ئاوا بکەین یانی لە ڕەمەزانە بە درێژایی سی ڕۆژی مانگی ڕەمەزان بێگومان کێبڕکێیەکی ناوخۆیی لە هەموو تاکێکا هەیە لەسەر چاکە و خراپە. بێگومان لە لە ڕەمەزانا زۆربەی زۆری تاکەکانیش چاکەیان سەرەکەوێ بەسەر خراپەیانا. نەفسی ئەمارە بیسوئیان بە جۆرێ لە جۆرەکان ئەچێتە ژێر ڕکێفی ئەو نەفسانەی کە ئەمر بە چاکە ئەکەن. ئەمە مایەی ئەوە نییە دوای مانگێک عیبادەت، دوای مانگێک نوێژی بەیانی بە جەماعەت، تەراویح کردن، ئەم هەموو شاعیرەی کە لەم مانگەیا بەڕێوە ئەچێت لە خێر، لە زەکات، لە سەرفترە، لە شەوانی قەدر، ئێمە جەژنی بۆ بگێڕین؟ ئەوەش بۆ خۆی شایستەی ئەوەیە بێگومان، چونکە. ئەم هەموو دەستکەوتانە لە شەوانی قەدرا بە ڕۆژوو بوون، ئەم هەموو تەراویحە وەکو جەنابت فەرمووت، ئەمانە هەر هەمووی شایستەی ئەوەیە کە ئێمە خۆشی بۆ دەربڕین و کە سەرکەوتنمان بەدەست هێناوە کە فەرمانەکانی خوامان جێبەجێ کردو. بێگومان گەلێک گەلێک زۆرە کە تۆ لە شەوێکی قەدرا زیاتر خێرەکەی زیاتر لە 1000 مانگ و هەروەها بە ڕۆژوو بوون و هەموو خێرەکان چەند قات دەبنەوە لە ڕەمەزاندا. لەبەر ئەوە بەڕاستی شایستەی ئەوەیە کە جەژنێکی زۆر گەرم و گوڕ و جەژنێکی ڕاستەقینە و دڵێکی ئارام، نەک هەر تۆقەیەکی ڕووکەشی بێت. یعنی بەڕاستی حەق خۆیەتی لە جەژنا ئێمە جارێکە ئەو خۆشەویستی و متمانە و ڕێز و حورمەتە، بە تایبەتی لەناو مزگەوتا کە ئێمە یەک مانگ موسڵمانە لەناو مزگەوتا بوون، پێنج فەرزە پێکەوە بوون، ئەم تەراویح و نوێژ و جومعە و جەماعەتان پێکەوە کردووە. بەڕاستی ئەوانە ئیسلام ئەوەتا مەعنای وایە پێمان دەڵێ پێکەوە ژیان. تۆ لە ڕەمەزانا لە مزگەوتا ئەوەندی پێکەوە بووی ئەوەندە لە ماڵەوە پێکەوە نەبوون لەگەڵ ماڵ و مناڵی خۆت. لەبەرئەوە ئەمە ئیسلامە، ڕەحمەتە، پێکەوە ژیانە، خۆشەویستیە، مەحەبەتە. مامۆستا وێنەیەک یەتە پێش چاومان لە جەژنا یانی هەر سەیرکە هەر لە مناڵەوە بگرە هەم لە خانمانی ماڵەوە هەم لە باوکان و ئەوانەی کە سەرپەرشتی ماڵەوەکەن یانی بە جۆرێک لە ڕووی جەسەدی و ڕۆحیەوە خۆ ئامادەکردنی تایە. خوشکانی ئێمە خێزانەکانمان خەریکی ماڵ پاکردنەوەن و پیاوان خەریکی جل ئامادەکردن بۆ خێزان و خۆیان و ماڵ و مناڵیان، هەر یەکێ و بە جۆرێک سەرقاڵە بۆ خۆ ئامادەکردن و ئەزانی میوانێکی زۆر خۆشەویست دێت بۆ لات ئاوە خۆتی بۆ ئامادەکەیت لە هەموو ماڵێک جا لە چ لە نان خواردن و باشترین و خۆشترین چکلێتەوە بگرە لە باشترین سفرەخوانەوە کە ئاماداکرێ تا هەموو مەڕاسیمەکانی تری جەژن ئەمە چیمان پێڵێت؟ ئەمە ئەومان پێ دەڵێت کەوا گەورەی ڕەمەزان کە تۆ لە 30 ڕۆژە هیچت نەخواردووە، یعنی نیوەڕۆیان بە ڕۆژ هیچت نەخواردووە 30 ڕۆژ، 30 ڕۆژە تۆ یعنی هەمومان لە یەک ئاستاین. ئەمە ئەومان پێ دەڵێت کە گەورەی ڕەمەزان لەوە زیاتر هەڵدەگرێت کەوا ئێمە ئەو خێر و خۆشی بۆ دەرببڕین. ئێستا خۆ لە شەریعەتی ئیسلامدا جەژنی قوربان گەورەترە لە جەژنی ڕەمەزان. بەڵام ئەگەر سەرنج بدەین ئێمە وەکو خەڵک بۆ خۆمان جەژنی ڕەمەزان بەلامانەوە کراوە و خۆشتر و تێکەڵی بۆ، چونکە تۆ مانجێک بۆی چ نەخواردووە بە ڕۆژ، یعنی لە جەژنی ڕەمەزان کە مناسبەی دەمکردنەوەیە بەڕاستی یعنی خۆشیەک هەست بە خۆشیی ئارامی ناو دەروون دەکەی، هەست بە خۆشیێک دەکەی لە ناو کۆمەڵگا، هەست بە جموجۆڵێک دەکەی کەوا ئەم خەڵکە دەگەڕێ و سەردانی یەکتر دەکا و یعنی بەڕاستی وەکو شتێک جۆرێک لە ئازادیەک، یعنی نازانی چۆن وەسفی بکەی بە چ زمانێک گەورەی جەژنی ڕەمەزان. باشە با بێنە سەر سفری ڕەمەزان. لەوانەیە لای هەندێک زۆر گرنگیدان بە سفری ڕەمەزان شتێکی باش نەبێ، بەڵام لە لای هەندێکیش و بەتایبەت لە لای کوردەواری خۆمان زۆر گرنگی ئەدرێ بە سفرەی ڕەمەزان. تۆ قسە چیە لەسەر سفرەی ڕەمەزان؟ سفرەی ڕەمەزان بەبەست ئێوارانی ڕەمەزان جەژن. ببورە بەیانی جەژن. وەڵا جا ئەمە ئەوەش بۆ خۆی ڕێز و حورمەتێکە کە بەیانیان لە کوردەواری خۆماندا، یعنی بەم بەیانە کە بەیانیانی پێشتر هەر نان و ماستێکمان خواردووە، بەڵام لە بەیانی ڕۆژی جەژنا ئەبێ شلە و برنج و فاسۆلیا و قەیسی حیاتەکەی لەگەڵ بێت و بەڕاستی ئەمە شتێکی جوانە. هەرچەند کابانی ماڵ زۆر ماندوو دەبن خوا پاداشیان باتەوە، بەڵام بە ئەمە یعنی گۆڕانکاریەکی تایبەتیە کە تۆ ڕۆژانی پێشتر ئەگەر بەیانیان کەسێک شلۆ برنج و گۆشت و قەیسی بخوا یعنی تعجبە، بەڵام لەو ڕۆژەیدا یعنی ئەمە ڕۆژێکی تایبەتە. ئەگەر یەکێک ئەگەر ماڵێک نان و ماست خۆن، یعنی ئەوە بەعکسە بەڕاستی جا لەبەرەوە ئەمە شتێکە یعنی عورفێکی جوانە لەناو کوردەواری خۆماندا کە لەناو قەومەکانی کەدا بەو شێوەیە نییە. بەڵێ. مامۆستا چۆن بتوانین ڕۆژی جەژن کە لە ئیسلامە ڕۆژی جەژنی ڕەمەزان تەنها یەک ڕۆژە، چۆن بتوانین لەم ڕۆژەیە لە ڕووی عیبادەتەوە جارێکی تر بە ئەنواع جۆری عیبادەت، یعنی شەرت نییە هەر یعنی لە لای ئێمە وا تەسک ببێتەوە کە عیبادەت تەنها بریتە لە نوێژ و لە ڕۆژ و لە چوون بۆ مزگەوت و جەماعەت. بە مەعنا فراوانەکەی. بە مەعنا فراوان چۆن بتوانین دیسانەوە ڕۆژی جەژنیش بکەین بە وێستگەیەک بۆ چنینەوەی عیبادەت و زەخیرە بۆ قیامەت. ئەم پرسیارە زۆر زۆر لە جێی خۆیدا بوو، چونکە خەڵکێک وا ئەزانێ لە ڕۆژی جەژنا حەڵاڵ و حەرام نامێنێ. تەوقە لەگەڵ ئافرەت دەکا و قومار و بازاڕەکان و کۆمەڵە شت دەکات. ڕۆژی جەژن وذکرهم بایام اللە ڕۆژانی تایبەتی خوان. ڕۆژی جەژن وە نەبێ بڵێ وەڵا هی حەڵاڵ و حەرام نامێنێ. لەبەر ئەوە ڕۆژی جەژن ئێمە دەبێ بەوە پیرۆزی کەین کە شتێک نەکەین بێ شەرعی بێ. مەسەلەن کۆمەڵە دیاردەی خراپ هەیە کە ڕۆژانی جەژندا دەکرێ وەکو عادەت هەندێک کەس دەیکا تێکەڵی کوڕ و کچ. تۆقەی حەرام یان مەسەلەن گرانفرۆشی بازاڕەکان. یانی لە ڕۆژی جەژنا خەڵکانێک هەیە پێش جەژن بە زۆری شت گران دەکەن، یان خەڵکانێک هەیە لە ڕۆژی جەژنا ئەچێ بۆ سەر قەبران. ئەرێ کاکە ڕۆژی جەژن ڕۆژی نیشانەی خۆشییە، هێمای خۆشی و شادی دەربڕینە، تۆ چی کەی بە تەعزیە؟ نۆ جەژنانە و سەر قەبرانە بۆ بە تایبەتی ئافرەتان هەندێک ئەویش ئێستا کەم بۆتەوە بەڵام بۆ خۆی یعنی بەڕاستی هەیە. لەبەر ئەوە ئێمە دەبێ ئەو شتانە نۆ جەژنانە و سەر قەبرانە و ئەم ترەقەی مناڵ و گران فرۆشی و تێکەڵی ئافرەتان بە شێوەیەکی کوڕ و کچ پێکەوە بە حەرام و ئەم بەم شتانە خۆمان دوور خەینەوە و ومن يعظم شعائر الله فإنها من تقوى القلوب هەر کەسێک دروشمەکانی ئەم مناسبەتە دروشمەکانی خوا بە گەورە بگرێ ئەوە نیشانەی تەقوای دڵەکەیەت یعنی ئەوە کەسێکی متەقیە لە دڵەوە چونکە خەڵکێک هەیە ڕێزی دروشمەکان ناگرێ. بەڵام سوپاس بۆ خوا لەناو خۆماندا کە زۆرینەی خەڵک ڕێزی ئەو دروشمانە دەگرێت ئەمە مەعنای تەقوای دڵەوە ئەمە کەسی متەقیە بۆیە دەبینی لە ڕۆژی جەژنە لەبەر ئەو دروش ڕێزی ئەو دروشمانە دوو جیران بینیان پێکەوە نییە پەلە دەکەن کامیان بچێ بۆ لای ئەوی تریان ئەوانەی کە دەنگیان پێکەوە نییە ئەوانەی کەوا نەخۆشی درێژخان و کارەسات و مسیبەتیان بەسەراتۆ دەچن سەردانی یەکتر دەکەن یعنی کە پێشتر خزمایەتی و هاوڕێیەتیەکە هەر بە فەیسبوک و ئەنتەرنێت و ئەمانە بووە، ئەمجارە خزمەتەکەی بۆتە عەمەلی. ئاخر ئێستا هاوڕێیەتی و خزمەتی بۆتە خزمەتی ئەنتەرنێت و فەیسبوک، ئەوە چیە هەوا هیچ نییە. بەڵام لە جەژنە عەمەلیە. جیرانەکان یەکتر بەسەر دەکەنەوە، ئەو دڵە عاجزەکان یەکتر چا دەکەنەوە و هەروەها زەردەخەنەی سەرلێوان، پێکەنین، یعنی بەڕاستی ئەمانە زۆر خۆشە، چونکە لەم سەردەمەیدا ئەم شتانە نەماوە، بە تایبەتی سیلەی ڕەحم. یعنی کە لە کاتێدا سیلەی ڕەحم ئەوەندە گەورەیە پێغەمبەر صلی اللە فەرموویەتی، من سره ان یبسط، فەرموویەتی هەر کەسێک حەز دەکا تەمەنی درێژ بێت و بەرەکەت بکەوێتە تەمەنیەوە ڕزقی زۆر بێت، فلیصل رحمه، با سیلەی ڕەحم بەجێ بێنێ. دەی لە جەژنە ئەوە تا هەموو سیلەی ڕەحم بەجێ دێن و خەڵکەکە دەگەڕێ و سەردانی یەکتر دەکا و بەڵام زیاتر گەڕان بۆ ئەو شوێنانە بێ کەوا مەسەلەن عاجزیەک هەبووە ئێمە کە لە مزگەوت یەکترمان بینی زەرور نییە جارێش کە بچینەوە و ئەگەر چوشی بایانی زوو مەڕۆ با درەنگ بێ سەعات نۆدا تا خۆیان حازر دەکەن ئەجا مەسەلەن با ئەوە نەبێت هیوایە هەر لە دوورەوە لە دەرگاکە دەوخا نامە ژوورە چکلاتەکەم بۆ هەڵدا کاکە خۆت بۆ چکلات ناتی چکلات کۆکەیەوە یعنی بەڕاستی هەندێک شت هەیە ئەم دیاردانە جوان نییە هەواڵ پرسین و سەلام و کەلامێک و بەڕاستی جەژن هێمای خۆشییە، هێمای شادییە، هێمای برایەتییە، هێمای هاوکارییە. لە جەژنە ئەم یانی ئێمە زۆر موناسەبەی کەمان هەیە لە کوردەواریە بۆ نۆ نەورۆزمان هەیە یعنی بۆ لە جەژنی ڕەمەزان و قوربانە چکلێت ئەگێڕدرێت ئەم شیرینی و چکلێت و شەربەت و چەرەساتەی کە ئەگێڕدرێ و ئەدرێ بە گەورەکان و زۆر جار جەژنانە ئەدرێ بە منداڵان لە هەندێک شوێن ئەمە چۆن لە چیەوە هاتووە ئەمە مانای چییە ئەمە چیمان پێ ئەڵێت؟ ئێمە جەژن جەژنی ڕەمەزانیش و قوربانی جەژنێکی عەقیدەییە جەژنێکی بیروباوەڕە جەژنێکی ئیمانیە بۆیە کە ئەوە جەژنێکی ئیمانە لە ناخەوە بڕوامان پێیەتی هەندێک مناسبە هەیە وەکو پێویست گەورە کراوە یعنی ئێستا بۆ نمونە مناسبەی نەورۆز ئەگەر زۆر لێ کۆڵنەوە لەسەر بکەی تایبەت نییە بە کوردەوە لەبەر ئەوە مەسلەی جەژنی جەژنە ئاینەکان ئەوەندە ئیمانین و بڕامان پێیەتی ئەوەندە حەزمان لێتی هەرچەندی بکرێت ئەم گۆش ئەم هەم گۆشت و مریشک و خواردن و ڕێز لێنان و وەرە و پێشوازی میوان بکە و ئاخر لە ڕۆژی جەژنە خەڵک زۆر مانووە یعنی پیاوان ماندوون کابانەکانی ماڵیش ماندوون هەمویان یعنی بەڕاستی ئەوە چییە مەسەلەکە چکە جەژنێکی ئیمانیە مەسەلەکە پەیوەندی بە عەقیدە و بیروباوەڕەوە هەیە، پەیوەندی بەوە هەیە کە ئێمە لە ڕۆژی دواییە پاداشت لەسەر وەردەگرین، هەموو ئەمانە وای کردووە کە ئێمە ڕێزی زۆر لە جەژن بگرین و جا جەژن بۆ خۆشمانە یعنی شادی دەربڕین پێکەنین و زەردەخەنەی سەر لێوان کە لەم سەردەمادا زۆر کەمە ئەمانە هەمووی چونکە غێری جەژن و غێری ئیمان ناخۆشی بڵاو دەکەنەوە ئەوە تا هەمووی تەفرەقە و پەرتەوازە و بەیەکدادان و یعنی هەمووی ناخۆشی و قەیران و گرژیە. مامۆستا تا چەند جەژن ئەکرێ چۆن لە بەرنامەی تەلەفزیۆنەکانە ناوبڕ هەیە دوای ناوبڕەکە ناوبڕێکی کورت وەرەگیرێ و دوایی پێشکەشکاری بەرنامەکە ئەچێتەوە سەر بەرنامەکە ئەکرێ بڵێین جەژن ناوبڕێکی زۆر کورتە لە نێوان ڕۆژوو ئەو عیبادەتانی کە زۆر ئەکران لە مانگی ڕەمەزانە لەگەڵ یەکەم ڕۆژی دوای جەژن کە زۆرێک لە لە ئێمە لە دووەم ڕۆژەوە دەسەکا بە شەشەڵان و بە چوون بۆ مزگەوت و عیبادەتەکانی تر یعنی ئەکرێ بڵین ئێمە جەژن ناوبڕێکە یان قوفڵێکە لە عیبادەت و خێر و چاکە و ئەوەی کە لە ڕەمەزانا کردوتە ئیتر قوفڵی لێ دەی هەتا ئەگەر مای بۆ ساڵێکی تر یا نەخێر ناوبڕ و پشوویەکی کورتە لە دووەم ڕۆژەوە ئەبێ بە جۆرێکی تر دەستکەیتەوە بە عیبادەت. جەژن قوفڵ نییە پشوویەکی ڕۆحە چونکە ڕەمەزان عیبادەتێکی تایبەتی تایە کە لە فەسڵەکانی کەدا ناکرێ عیبادەتێکی واجبیشە ئیجباریە. جا دەبێ ئەمە ئەمە پشوویەکی ڕۆحی ئیسراحەتێک پشوویەکی مەعیدە ورگ بۆ پشوویەک دەدەی ئەو ڕۆژە ئەو جار دوایی دەتوانین دەستکەیەوە بەردەوام بیت دووشەمان و پێنجشەمان بە ڕۆژوو بی شەشڵانمان هەیە کۆمەڵ یعنی گرنگەوەیە ئێمە نابێ خە بەداخەوە یعنی ئەو پرسیاری تۆ ئەوەی بیرێنامەوە کە خەڵکانێک هەیە ڕەمەزان پەرستە و خوا پەرست نیە بەس لە ڕەمەزاندا دەچێ هەموو مزگەوت و دینداریەکە لە کە جێژنی کرد ئیتر تەواو قفڵی لێدا تا ساڵێکە ئەی باشە ئێمە نابێ لە عیبادەتی خوادا بژین تا لە دینداریە و تا لە عیبادەتا بمرین. چونکە ئینسان لەسەر چی ژیا لەسەر ئەوە دەمرێت لەسەر چی لەسەر زیندوو ئەکرێتەوە لەبەر ئەوە بەڕاستی جەژن هەم پشوویەکە بۆ ڕۆح هەم ناوبڕێکە و ئیسراحەتێکە بۆ مەعیدە بۆ ورگمان چونکە وەکو ئاماژەم پێدا لە سەرەتاوە ئێمە ورگمان تێرە بەڵام ڕۆحمان برسیە بەڵام لە ڕەمەزاندا ورگیشت برسی بووە بەداخەوە خەڵکانێک هەیە فەلسەفەی ئەوەشی نەزانیوە ئێواران ئەوەندەی تێکردەوە بردویانە بۆ تەواریەکە یعنی بەزەی بە ورگی خۆیدا ناتێتەوە ئەینا ئەمە هەم ئیسراحەتێکە بۆ جەستە و لاشە هەم تەندروستیە هەم فەرمانی خوایە هەم توێشویە بۆ قیامەت. ئەگەر جەژن وابەستەکەین ببەستینەوە بڵێین جەژنێکی کوردی جەژنی ڕەمەزان و قوربان لە ناو کوردا لە کولتوری کوردیا ئەوەندەی جەنابت ئەگەر کولتوری دەوروبەر گەڕابێتی یان خوێندبێتەوە یان شارەزا بیت چ جیاوازییەک هەیە لە جەژن لای ئێمە لە لای میللەتی کورد و لەگەڵ میللەتانی دەوروبەر و ئایا هەست ناکەی جەژن زۆر مانای جوانی پێ بەخشراوە لە ناو میللەتی کوردا؟ بە تەئکید ئەوەی ئێمە بینیومانە ئەو گەرم و گوڕیەی ڕۆژانی جەژن کە لە ناو کوردا هەیە بە تەئکید لە ناو عەرەب و فارس و تورکا نیە. یەعنی ئەوەندەی میللەتی کورد گرنگی بە جەژن دەدات، گرنگی بە حەتا بە ڕەمەزانیش تەماشاکەی لە جەژنا هەمووی ئەو خەڵکە خۆ دەگۆڕێ. ئاخر هێندێک شوێن هەیە لە شارەکان کە دەچی خەڵکانێک هەیە کە خۆیان بە نەوعێک بەڵێن بە سەقافەتێک زۆر گوێ نادەن. یەعنی هەتا ئێستا بۆ نموونە لە گەڕەکە عەشایرەکان تەماشاکە چی گەرم و گوڕێک هەیە بەڵام لەو گەڕەکانەی کەوا ناوێچکان لە خۆناوە تۆزە سارد و سڕی پێوە دیارە زۆر گوێ نادەنێ بۆیە ئێمەی میلەتی کورد لە هەموو میلەتان زیاتر گەرم و گوڕی و ڕێز و حورمەتیان بۆ ئەم جەژنە داناوە و زیاتر پابەند بوون پێوەی و زیاتر کردویانە بە خاڵێکی وەرچەرخان و و بەخۆداچوونەوە و گەرم و گوڕکردنی پەیوەندیە کۆمەڵایەتیەکان و خزمایەتی و کەسایەتی کە لەم سەردەمەدا خزمایەتی و کەسایەتی خەریکە بڵێم نەماوە. بەڵێ مامۆستا وەک لە سەرەتای بەرنامەکەی ئاماژەم پێکرد ئێمە بە کۆمەڵە قەیرانی زۆر سەخت و دژوارە ئەڕۆینانی کۆمەڵە قەیران بەرۆکی هەرێمی کوردستانی گرتووە کە یەک لە یەکی قورسترن. دەتوانین بڵین ئەم جەژنە چۆن وا لێ بکەین وەکو وێستگەیەک بتوانین ئیسفادەی لێ بکەین سوودی لێ بکەین برا گەورەکان کەسە سیاسیەکان لایەنە سیاسیەکان چوزانم ئەوانی کاربەدەستانن ئەوانەی موچە و قوت و ژیانی ئەم خەڵکیان بەدەستە چی بکەنەوەن. ئێمە جارێ لە خۆمانەوە دەست پێ بکەین تۆزێ خەم لەسەر خەڵک کەم کەینەوە سەردانی ماڵە هەتیوەکان بکەین دەستێ بەسەر مناڵەکاندا بێنین نەخۆشەکان کارەسات بارەکان دڵی خۆمان لەناو خۆماندا خۆشکەین ئەوە یەک پاشانیش سیاسیەکانمان ئێمە سەرکردەی وڵاتان دەبینین بەردەوام لە کەناڵەکان دێن لە ناو گەلی خۆیاندا بەشداری نوێژی جەژن دەکەن لە ناو خەڵکەکەی خۆیاندا یعنی ئێمە بە خەڵکانێک هەندێک سەرکردە کە بە دیکتاتۆری ناویان دەرچووە یعنی ئێمە کاتی خۆی کۆمەڵە سەرکردەمان بینیوە معمر قەزافی و کۆمەڵە حسنی مبارەک و ئەمانەی کۆمەڵە خەڵکەمان بینیوە دێن لە ناو خەڵکی خۆیاندا نوێژی جەژنیان کردووە جا تۆ بڵێ بەڕاست بەدرۆ مشکل نەگرنگەوەی هاتووە تێکەڵی خەڵکی خۆی بووە یعنی کەی ڕۆژێک سەرکردەکانی خۆمان مەسولەکانی خۆمان ببینین لە سیارە گولە نەبڕەکان بێنە دەرەوە و یعنی ئەوە چییە لەسەر کەناڵەکان فڵان کەس پەیامێکی پیرۆزبایی بە بۆنەی جەژنی ڕەمەزانەوە بڵاو کردەوە یعنی نامەیەکە و دەینووسێ دەیخوێنتەوە لا یوسمین ولا یغنی من جوع یعنی هیچ ئیسفادەیەکی نییە دەی بۆ نایە ناو خەڵک هەموو بەرپرسەکان نەک یەک و دوو لە گەورەوە بچووکەکانیان هەمووی مەسەلەن چەند خۆشە محافیزی شارەکەت بێ لەگەڵ خەڵکی شارەکەی نوێژی جەژن بکات وەزیرەکان پەرلەمانتارەکان هەتا دەگاتە سەری سەرەوە ئەمە یعنی ئەمە پەیامێک بڵاو دەکەیەوە نامێک دەخوێنێ ئەمە هیچ قیمەت قیمەتێکی ئەو تۆی نییە چکۆ لەگە ئێمە دەبێ سەرکردە و بەرپرس لەگەڵ میلەتەکەی بژیە یعنی بەڕاستی هەر لە دوورەوە سەیرکە تۆ بزانە ئەم میلەتە حاڵی چۆنە یعنی مزگەوتەکان بەردەوام خەڵکی ئەم هەموو خەڵکە داوا دەکە ئەم هەموو خەڵکە قەیران ئەم هەموو خەڵک سواڵکەرە هەیە خەڵکی مەشاکل زۆرە ئەگەر سەرکردە و بەرپرسەکان لە ناو میلەتەکەیاندا بن وەڵای خۆشەویستتر و ڕێزدارتر دەبن یعنی بەردباران ناکرێن یعنی مێژوو ڕەحم بە کەس ناکە بۆیە ئێمە چاوەڕێ ئەوەی دەکەین ئەو شتەی تەجاوەز کەن بەسە هەتاکو کەی هەر پەیامێکی پیرۆزبایی ئاراستەی جەماوەری خۆشەویست دەکەن و بەڵام عەمەلەکەی لەگەڵ نییە. بەڵام خۆتان نایەن نوێژی جەژن بکەن، بەڵام خۆتان لەگەڵ دینی میللەتەکە بەداخەوە هەندێکیان دەبینی خۆیان جیا کردۆتەوە پەیام خوێندنەوە ئەوانە کاتی بەسەر چوو کاتی ئەوەیە خەڵک یعنی ئێستا دەیەوێ لەگەڵ خەڵکا بژین ئێمە هەمومان ئەو سەرکردانە هی خۆمانن هیچیان بێگانە نین کەس و کوڕ و کاری خۆمانن بۆ نایەنە ناو میللەتەکە و بۆچی یعنی نایسەلمێنن کە میللەت ئێمە لە ئێوەین ئێوە لە ئێمەین چونکە میللەت ئێستا گومانی خراپی پێیان هەیە خۆشەویستیان بەرامبەر کەمە بۆ دەڵێ بیر و باوەڕیان جیایە. زۆر باشە مامۆستا جەنابتان وەکو زانای ئاینی و بانگخوازان تێکڕای مامۆستایان لەم مانگی ڕەمەزانە کە ڕۆیشت کە سی ڕۆژمان لێگرت زۆر ماندوو بوون و زۆر ئامۆژگاری و نەسیحەت و ئەمانیان بە مسلمانان پێشکەش کردووە لە کاتە جیاوازەکانی مانگی ڕەمەزانە ئەتوانین بڵێن و هەرواشە ڕەمەزان قوتابخانەیەک بووە کۆمەڵێک وانەی لێ فێر بووین ئەکرێ بڵێن جەژن ئەو وانانە چین کە لە قوتابخانەی جەژنا ئەبێ فێر ببین؟ ئێمە ئەبێ لە جەژنەوە دەستکەوتەکانی ڕەمەزان بپارێزین یعنی کە ڕەمەزان تەواو دەبێ ئێمە کۆمەڵە دەستکەوتمان هەبوو لە ڕەمەزاندا وەکو ئەو دەستکەوتانە دەبێ بپارێزین چۆن مەسەلەن تۆ خەرمانێک بە دەکەش قارتێک دەسوتێ یعنی تۆ ئەگەر وریا نەبی دەبێ بیان پارێزی چۆن دەیپارێزین لە سێ ڕێگەوە چۆن ئەوانەی کە لە خەتی عسکەری ئیش دەکەن خەتێکیان هەیە هێڵێکی بەرگری ئەگە هێڵی بەرگری شکا هەمووی تێشێ ئێمەش هێڵی بەرگریمان ئەوەیە سێ خاڵ یەکەمیان هەستکردن بە چاودێری خوا لە علەما پێڵن موانع و زەواجیر بەهۆی ئەو ئەو مەوانیعانەوە کە ناڵی تۆ بکەوێت تاوانەوە، یەکەمیان هەستکردن بە چاوەدێری خوا کە کامێرەی خوا، فریشتەکان، خوای گەورە ئاگای لە هەموو شتەکانمانە، یعلم خائنە الاعین وما تخفی الصدور، دووەمینیان بیرکردنەوە لە قەبر و قیامەت، یەعنی ئێمە هەروا لە جەژندا نابین، لە خۆشیدا نابین، هەر لە ڕەمەزان هەموو شتێک کۆتایە، کەواتە ڕۆژێکمان لە پێشە قەبر و قیامەت و حیساب و کتابێکی وردمان لەگەڵ دەکرێ، جا ئەو کەسەی کە بیر لە قەبر و قیامەت بکاتەوە ناتوانێ گەندەڵ بێ، خیانەت بکا، خراپە بکا. یەکەمیان هەستکردن بە چاودێری خوا، دووەمیان بیرکردنەوە لە قەبر و قیامەت، سێیەمیان ئیستیقامە و بەردەوامی لەسەر تاعەت و عیبادەت. ئێمە بەهۆی ئەو سێ ڕێگەوە دەتوانین پارێزگاری بکەین لە دەستکەوتەکانی ڕەمەزان، ئەوەی کە لە ڕەمەزاندا فێری بووین، تەبعەن ڕەمەزان قوتابخانەی ڕەوشتە جوانەکانە، سەبر، ئەوە یەکێک لەو شتانەی کە لە ڕەمەزاندا فێری بووین، دەی لەبێ لە جەژنە ئەمە بە عەمەلی ئەو سەبرە تەماشاکەین ڕەوشتە جوانەکان لە ڕەمەزان ئێمە دەبێ هەموو ئەندامانی لاشەمان بە ڕۆژوو بێ لە جەژندا بیسەلمێنە کە تۆ زمانت بە ڕۆژوو بووە جارێکیا زمان شڕی ناکەی چاوت بە ڕۆژوو بووە لە نەزەر جارێشکا هەوڵ بدە نەزەر ناکەین گوێچکەمان لە غیبەت بە ڕۆژوو بووە دەست و دامێنمان هەموو ئەندامەکانمان ئەو جوانیانە با لە ڕۆژانی جەژندا بدرەوشێنەوە دەربکەوێ کە تۆی ڕۆژووگر لە ڕەمەزاندا خاوەنی چ ڕەوشتێکی جوان و بەرزی کە ڕەوشت بەرزیەکەت ئەوەیە ئەو خزمەت نەهاتووە بۆ لات چەند ساڵە مەرحەبایت ناکات تۆ چی بۆ لای ئەو خزمەت مەسەلەن سەلامت لێ کردو ئەو جوابت ناداتەوە بەڵام تۆ سەردانی دەکەی ئەو ماڵە هەتیوە دەچی سەردانیان دەکەی دەست بەسەری مناڵەکان دادنی هاوکاریان دەکەی مەسەلەن لە ڕەمەزاندا لەگەڵ جیرانەکان هاموشۆ یەکتر دەکەن و سەلام و کەلامێک و مەرحەبایەک و چا خواردنەوەیەک و پێکەنینێک و دوو قسەی خۆش و یعنی بەڕاستی لە جەژنا هەوڵ بین پشوویەک بدەین بە ڕۆحمان، دەروونمان ئاسوودە کەین، چونکە بەڕاستی خەمەکان گەلێک زۆرن، یەعنی خەمیش ئەگەر خەم بەردەوام دائیمی بوو، وەکو چۆن مامۆستایەک جارێکیان دەبە ئاوێکی بەدەستەوە بوو، وتی بە قوتابیەکانی ئەو دەبە ئاوە قورسە یان نا؟ وتیان وەڵای قوربان قورس نییە ئاوا تەقریبەن نیو کیلۆیەک، با کیلۆیەک بێ. بەس توی ئەو دەبە ئاوە ئەگەر بەردەوام بەدەستەوە بێ، بەردەوام زۆر ناخۆشە زۆر قورسە بەس ئەگە هەر نیو سەعات بێ دە دەقە بێ چارەش بێ هیچ نییە بەڵام کە بەردەوام بەدەستەوە بوو تا ئێوارێ وەڵا ئیزعاجە خەمیش ئەگەر بەردەوام تو ئەو خەمە هەڵت گرت بەردەوام بەردەوام وەڵی ئینسان یعنی تێک ئەشچێ و تێک ئەچێ بۆیە پێویستە جاروبارە یعنی ئەو جەژنە کە هاتووە جەژن کە دێ بۆ پاکردنەوەی دڵەکان بۆ ئەوەی جارێک کە پەڕەیەکی تازە هەڵدەینەوە، بۆ ئەوەی جارێک کە بە خۆماندا بچینەوە، زۆر باشە ژیانێکی تازە. مامۆستا هەندێک جار قسەیەک هەیە باوە لە لە کۆمەڵگەی کوردەواری ئێمە جاری وایە گەر تاوانێکی بچووک بویسترێ بکرێ یا کەسێک بکەوێتە تاوانێکی بچووکەوە ئەڵێن کوڕە جەژنە خوای گەورە قەڵەمی عەفووی هەڵگرتووە من ئەمەوێ ئەلێرەوە پرسیارێ بکەم چۆن ئێمە خێر و چاکە لە هەندێک شەو و ڕۆژ و کاتی ساڵا بۆ نموونە لە شەوی قەدرە، قورئان خوێندنی، نوێژکردنی لە ڕۆژە مانگی ڕەمەزانا بەخشینی لە کاتەکانی تر خێرت زیاترەکا، ئایا کاتیش هەیە ئەگەر تاوانی تیا ئەنجام بەی ئەو ڕۆژە پیرۆزانە کاتی تیا لەو ڕۆژە پیرۆزانەیە کە خراپەی تیا ئەنجام بەی کارێکی ناڕەوای تیا ئەنجام بەی بڵێین تاوانەکەی لای خوای گەورە چەند قات بێ؟ بە تەئکید لە ڕۆژانی جەژنە تەبعەن ئەوە لە ڕەمەزاندا تاوانەکەی چەند قاتە مەسەلەن کەسێک لە. لە بەڕۆ زمانی بەڕۆژووە سەرجێی لەگەڵ خێزانی خۆی بکات، بزانە چ کەفارەتێک و چ تاوانێکە. ئەوە بە هەمان شێوە لە ڕۆژانی جەژنیشدا، یعنی هەر کەسێک لە ڕۆژ، چونکە ئەیام اللهە، ڕۆژانی تایبەتینە. ئێمە دوو جەژنمان هەیە تقریبا، ئەو جەژنی قوربان و ڕەمەزان. ڕۆژانی جەژنیش ڕۆژانی زۆر پیرۆز و گەورەن. ئەوانەی کە تاوان دەکەن لە ڕۆژانی جەژنە، بەڕاستی سزاکەیان چەند قات و چەند بارەیە، چونکە قەدری ئەو ڕۆژان نەگرتووە. زۆر باشە، من ئەمەوێ پرسیارێکی دەکە لە جەنابت بکەم، ئەویش ئەوەیە ئێوەی مامۆسایانی ئایینی زۆر جار لە وتارەکاننا، حتا لە یەکەم ڕۆژی جەژنا کاتێک وتارە دەن، کۆمەڵێک نەسیحەت و ئامۆژگاری دیسانەوە ئەدەنەوە بە نوێژخوێنان و بەوانەی کە بە ڕۆژوو بوون. کەناڵەکانی ڕاگەیاندن، بە تایبەت ئەو کەناڵانەی کە گرنگی ئەدەن بە پەروەردەی ئیسلامی. بەڵام ئەبینی مامۆستا دوای جەژن بە جۆرێک لە جۆرەکان ئەو قەرەباڵغیە لە مزگەوتەکانا نامێنێت. ئەو خەڵکانە هەر یەکێ و بە جۆرێ لە جۆرەکان ساردبوونەوەیەک ڕووی تێ ئەکاتەوە و ئەچنەوە سەر هەمان تاس و حەمامی جاران. ئەمە هۆکارەکەی چییە؟ ئەوەیە ڕەمەزان بە باشی تەئسیری تێ نەکردوون یان چی؟ لە ڕاستیدا ئەوە جێگەی داخە، ئەو داخە لە دڵی هەمووماندایە. خەڵکانێک بەلایانەوە دینداری عادە لا عیبادە، یەعنی وەکو عادەتێک وازانێ ئیسلامەتی بەس لە ڕەمەزاناندا هەیە، لە کاتێکدا دەفەرمێ كن ربانيا ولا تكن رمضانيا، ئینسان دەبێ خواپەرست بێت نەک ڕەمەزان پەرست بێت. بەداخەوە ئەمە تێگەیشتنێکی هەڵە و سەقافەتێکی سەقەتە کە لە دوای ڕەمەزان مزگەوتەکان چۆڵ دەبن و لە دوای ڕەمەزان خەڵکێک هەیە مەسەلەن خەتم و قورئان ناخوێنێ، مەسەلەن خەڵکێک هەیە نایەتەوە مزگەوت. یعنی بەڕاستی ئەمە پێچەوانەی پەیامی ڕەمەزانە، چونکە ڕەمەزان پێمان دەڵێ کە ئێمە دەبێ ئەوەندە ئیمانەکەمان شەحن کەینەوە کە مقاومەی هەبێت بۆ یانزە مانگی کە تۆ یەکسەر لە دووەم ڕۆژی جەژنەوە چاوت بە مزگەوت نەکەوێتەوە. ئەی باشە، پێغەمبەر صلی الله علیه و سلم فەرموویەتی يبعث كل عبد على ما مات عليه، يبعث كل عبد على ما مات عليه، هەموو عەبدێک لەسەر چی مرد لەسەر ئەوە زیندووەکرێتەوە. باشە، ئەوە کاتێ تۆ مردی، لە کاتێکدا تۆ دەمری نوێژنەکەر بووی، ئارەق خۆر بووی، ئەو ئافرەتە سفور بوو، خۆ لەسەر چی بمری؟ ئاخر ئێمە دەمانەوێت لە ئیستیقامەت ئاخر خێریمان دەستکەوێ. قەدیمانی خۆمان دەڵێ یاخوا ئاخر خێر بی. ئێمە بۆیە دەمانەوێت لە ڕێگەی ئیستیقامە و ڕاوەستاوی و بەردەوامی لە تاعەت و عیبادەت بۆ ئەوی ئاخر خێر بین. ولا تموتن إلا وأنتم مسلمون. کەی وا دەبێت کە ئێمە نەمرین ئیلا بە ئیسلامەتی نەبێت؟ بەوە دەبێت کە لەسەر ئیسلامەتی بژین، بەردەوام لە نوێژ و ڕۆژوو و تاعەت و عیبادەتدا. خۆ کاکە تۆ زەمانی ئەوەت نییە دەگەی ئێوارە یان نا، تۆ تا ساڵێکە نایە مزگەوتێ، تا ڕەمەزانێکە ئایا هیچ زەمانێک هەیە تا ڕەمەزانێکە تۆ بای بای دەکەی لە مزگەوت و دین و نوێژ و تاعەت و عیبادەت تا ئەو کاتی دەمێنی؟ جا لەبەر ئەوە زۆر خەتەرە، یعنی چونکە ئێمە ئاخر خێری خەڵکانێک هەبووە لە ئارە خواردنەوەدا، لە بێنوێژیە، لە بێدینیا مردووە و پەنا بەخوا دوایی ئاخر شەڕ دەرچووە. بۆیە ئێمە دەبێ هەوڵ بین ئیستیقامەمان هەبێت لە دوای ڕەمەزانیشەوە، بەردەوامی لە تاعەت و عیبادەت بۆ ئەوەی ئاخر خێر بین و لەسەر تاعەت و عیبادەت بمرین. ئەوەی کە جەنابت باست کرد بەڕاستی ئەوە کە بۆچوونێکی هەڵەیە، تێگەیشتنێکی غەڵەتە. ئەوە هەندێکیان وەکو گاڵتەکردن بە دین وایە، بەداخەوە. زۆر باشە، من کات لەوە زیاتر دەرفەتم نایە، چەند خولەکێک ماوە، ئەگەر شتێک هەبوو بێ ویست بێتت بیڵیت، بەهۆی پرسیارەکانی منەوە نەدوت بێ، چیت ماوە بۆ بینەرانی ئێمە فەرموو. وەڵا ئەوەی کەوا حەز دەکەم لە دڵما بێت ئەوەیە کە ئێمە ژیانی خۆمان بەرهەمی کاروکردەوەی خۆمانە. با بۆ خۆمان بەهۆی ژیانی خۆمان بتوانین چاکی کەین. یعنی بۆ جێژنی جاران چەند خۆش بوو، بەس ڕەمەزانە و ڕەمەزان پڵاو گۆشتێکمان دەخوارد، چەند بەتام بوو، چەند بە چێژ بوو. چۆن جارێکە ئەو تام و چێژ و خۆشیە بگێڕینەوە بۆ ناو خۆمان؟ یعنی بەڕاستی ئەگەر ئێمە جارێکە بە خۆماندا نەچینەوە، تام و چێژەکان نەگێڕینەوە لە ڕێگەی سیقە و متمانە و ئیمانەوە، ئەگەر ئەوە نەکەین، ئەوە بەڕاستی سەیارەی جاکوار، کۆشک و تەلار، دینار و دۆلار، جوانی یار، سەوزایی بەهار، سیاسەتی ڕۆژگار، ئەوانە ئاسوودەی نابەخشن بە دڵی نالەبار. یەعنی ئێمە بەوانە ئاسوودە نابین. جەستەت بەختەوەر دەبێ، بەڵام ناخت ئاسوودە نابێ. بۆیە لە کۆتاییدا دەڵێم با لە جەژنا دەرگای ماڵەکان کراوە بێ، بەڵام پێشێ با دەرگای دڵەکانمان کراوە بێ. با لە جەژنا پەیوەندی خزمایەتی بێ، نەک پەیوەندی حیزبایەتی. با لە جەژنا سەردانی خزمان نەک سەردانی سەر قەبران. لە کۆتاییدا جەژنێکی خۆش و ڕۆژێکی خۆش و دڵێکی خۆش. خوایە بە خاتری ناوە جوانەکانی خۆت. تاعەت و عیبادەتمان قبوڵ بووبێت و و هەروەها جەژنمان لێ پیرۆز بێت، خێر و خۆشی ان شاء اللە بۆ کوردستان، ئەم هەرێمەمان هەیە کە هەر چواردەورەی ئاگرە، یاڕەبی خوایە بۆمان بپارێزی و ئاشتی و ئاوەدانی کوردستان بەردەوام بێ، دووبارە جەژنی هەموو لایەک پیرۆز بێ، تقبل اللە منا ومنکم. بەڕێز مامۆستا ئەحمەدی قامیشی زانای ئاینی سوپاس بۆی کە لەم بەرنامەیە ئامادە بووی سوپاس بۆ بەڕێزت. سوپاس بۆ ئێوەش دووبارە جەژنتان پیرۆز. بینەرانی بەڕێز و خۆشەویست جەژن لە هەموو لایەک لە هاوکارانم لە تەواوی کارمەندان لە هەموو موسوڵمانان پیرۆز بێت دووبارە خوای گەورە نوێژ و ڕۆژ و تاعەتی مانگی ڕەمەزانی بە چاکترین شێوە بە جوانترین شێوە لێ قبوڵ فەرمووبێتین. هەموو کات و ساتێکتان هەر جەژن خواتان لەگەڵ.